تایبەتی لەلایەن ئەندامانی مۆسیقا مستەفا سەبزی، فەرشید ئارام و هەمید مەتیان. ئەم گۆرانیە پێشکەشیەکەین بۆ موئەسەسەی تەسویربەرداری بڕنا بۆ کاکە ئێسانی قاسمی، هەروە بۆ مدیریەتی تالاری ئەرک، پێشکەش بۆ بەرای بەڕێزم بۆ کاک عرفان، هەروە پێشکەشیەکەم بۆ هونەرمەند هەمید بابایۆ، بۆ مۆبایل فروشی ئاسمان بۆ کاک مەیسەم، بۆ یونس ئینشاڵڵا جێ خالی نەبێ، جێ سەوزی بە گۆڵانی بەها پێشکەش. های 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 جی گۆرانی ناوچەی خولیاییە بۆ ئاغای قاسمی مینەگەر، بۆ سەید خان پێشکەش. های های بۆ عرفان. ئای های ئای بێوە و بێوە و بێوەگیاوان بێوە و ئاشی مردو ئەمری ئەوە ڕاشویناکەی بێوەگیاوان خەریوە و ئاڕی هات، ئەوە ڕاشویناکەی بێوەگیاوان خەریوە و ئاڕی هات. نەمری مامە گیان نەمری، ئەوە بۆ چە شۆ ناکا دەر ها. گیان ئارام گیانە تەڵاگەم مسقاڵ و نیمە بێ با خەرجی کەین، خوا خۆی کەریمە. ئاغای قاسمی های های. جادیانە تەڵاکە دبی وەگیاوان مسقا و ئاڵ و نیمە، ئەڵڵا جادیانە تەڵاکە دبی وەگیاوان مسقا و ئاڵ و نیمە، ئای بێتا خەرجی کەین بێوەگیاوان خووە و ئاکەریمە، جا بێتا خەرجی کەین ماڵ دوورگیاوان خووە و ئاکەریمە. ئای بێوە و بێوە و بێوەگیاوان بێوە و ئاشی مردو، های های ئەوە ڕاشویناکەی بێوەگیاوان خەریوە و ئاڕی هاتو، ئەوە ڕاشویناکەی بێوەگیاوان خەریوە و ئاڕی هاتو. شوەکە دەر ورە گیان دەست خۆش ئەوەسە. دەست خۆش ئارام. بڕۆ سەبزی گیان بڕۆ. ئای سوحتا ئێوارە بێوەگیاوان چاوە و ئاڕێخەوم، گیان سوحتا ئێوارە بێوەگیاوان چاوە و ئاڕێخەوم، های های ئای بەڵکام بخاوم ماڵ دوورگیاوان تۆ بیتە خەوم، ئای بەڵکام بخاوم بێوەگیاوان تۆ بیتە خەوم. ئای بێوە و بێوە و بێوەگیاوان بێوە و ئای کولیایی، ئەحسان ئای بێوە و بێوە و بێوەگیاوان بێوە و ئای کولیایی، جا کافر نەخافیت بێوەگیاوان شەو بە و ئاتەنیایی، ئای کافر نەخافی بێوەگیاوان شەو بە و ئاتەنیایی. ئەوەسە های های ورە گیان نەناڵی مامە نەناڵی. های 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 های. ئەو دەست و پەنجەرە یاخوا خۆش بێ، فەرشی گیان دەست خۆش. پێشکەش بۆ موئەسەسەی تەسویربەرداری بڕنا بۆ کاک ئێسان قاسمی پێشکەش.